زۆر عەجولە شەبەکە فولە کچەم مەسولە شەبەکە فولە کچەم مەسولە تارای پیادەن نەیە پێی نەیامێ شولە. لا تۆ فعلە قۆرانە چییە؟ ئەم سەعاتەم بۆ هاتووە، چێ بۆمی زۆر جوان ناردووە. بیریتان گیتارەکەم قسەی کرد؟ چیەکەم؟ ئەوە چیەکەم؟ سڵاو لە هەموو ئازیزان. ئەوە چیم کرد؟ نا دەبی لەگەڵ بەدەستم. سڵاو لە هەموو ئاوڕ هەر غەڵەت. ئەرێ چیم هەر غەڵەتەکەم؟ بەس. سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان، بەخێر بێنە بۆ ڤیدیۆیەکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. با ڤیدیۆیەکی ترەوە، ڤیدیۆیەکی خۆش، هیوادارم لە سەرتا بەدڵتان بێت و تا گەیشتنە 100,000 و دەست دەکەین بە پۆز و شت و ڕاستاوە حساب بۆ کەس ناکەین و ئیتر تا پۆز بەسەر هەموو YouTuber ەکان لێ دێن، چونکە لەبەرەوەی سەحەکەمان وەرگرتووە. واو باسی چیەکەم؟ اینجا پێش هەموو شتێک هەلەند بیخۆ بینیتان ماستاوەکەی نەکرد، بە منی وت چی؟ سەیرکەم بە منی وت چی؟ ئەجا بەو بۆنەیەوە مەبەست کینگ پێش من گەیشتە 100,000 subscribe، challenge ەکەی پێیان وتێ ئەبێ ماستاوە بۆ بکەم. باشە ماستاو بۆ تۆ بکەم، ئەسێک ماستاوی جوانە بۆ بکەم لە قەبر و بم مەبەست کینگ. باشە ئاساییە، منیش هێزی کینگت پێ نیشان دەدەم کە تۆ وعدەکە نەبردە سەر، منیش هێزی کینگی نیشان دەدەم. یاڵا نەک کینگ queen یش، هەمووتان بە کینگ و queen ەکان بڕۆنە کەناڵەکەی، لینکی دانانێم ڕێکلام نییە، بەس ئەوەی دەیناسێ بڕۆنە کەناڵەکەی بڵێ خۆ دزیەوە لە challenge ەکە. و ئێستاش پێت دەڵێم دوو جار لە قەبر بووم. باشە دوو جار، دوو جار، تۆ یەک جار من دوو جار، چۆن کاتە 2-1 من بردمەوە، من کاسەکە بەدەستینە، ئەوەش کاسەکەمان بەدەستینە بژیەوە چەم پیس شەیە. هاتنە بە ڤیدیۆ. برانە ڕوشکە وەڵا شکا. ها؟ لە قەبر و بووم ئەلەند، هەتو چاوی لە خەڵاتەکەشدا. نازانم لێدەم قەینا مشکلێ نیم. ئەمڕۆ هاتینە بە ڤیدیۆیەکی تر. لانێ بڵێم ڤیدیۆم جارە چییە؟ ڤیدیۆیەکە سەیری ڤیدیۆیەک دەکەین، بینەرێک یەک لە بینەرەکان بۆی ناردوو وتی reaction بۆ ڤیدیۆ بکەوە شتانە، ئێمەش reaction ی بۆ ئەکەین و بەڵام پێش بچینە ناو ڤیدیۆکە و reaction ەکە و ناو ڤیدیۆکە ئەو شتانە دوو کەناڵە بۆ هێناون لە description ە، کەناڵێکیان کەناڵە، کەناڵەکەی تریش channel. بڕۆ هەردوو هاویوادارم بچن هەردووشیان subscribe بکەن و وعدی subscribe ێکی باشم پێداون. اینجا منیش دڵنیام باوەڕم بە هێزی king queen ەکان هەیە، ئەزانم بۆم دەکەن و شەرمەزار ناکەم بەرامبەر ئەوان. و بێزگە لەوەش کە subscribe ئەوانە دەکەن بیرتان بێتەوە پشتگیرێکیشە بۆ من. بەڵێ پشتگیرێک. اینجا بە زۆر نەڵێنم دەست پێ بکەین بۆ ناو intro یەکە بە میوزیکی تازەوە. جەماعەوەی ڤیدیۆکەی ڕاپەکەی نەدیوێت خوا بڕن تەمەشاگە لینکەی description ی حەزم لێ بینەری زۆر بێت وەکو پێشان تەرە. ڤیدیۆکە reaction ەکە بینەری لە یەک بینەرێک لە بینەرەکان بۆی ناردووین، challenge ێکیشە لەگەڵی دەرێ هەوڵ بدە بە یەک سانیە بتوانی بخۆی، یعنی بتوانی یەک سانیە بخۆی. چی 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 بخوا، چی بخوا؟ دەڵێ بەس یەک سانیە دە بە ئاوێ تەواوەکەی، بە یەک سانیە مۆزێ قودەی، العیب نەبێ، و بە یەک سانیە شووتی بخۆی. عەمو زانی چۆنە reaction بۆ دەکەی، هەندێک کەس تاقی کردوتەوە، زانی ئێمەش تاقی دەکەین و نازانم تاقی ناکەم و ناندرۆم کرد. با سەیری ڤیدیۆکەکەین. 1 2 3. یاڵا. ئۆه ئەوە چی بوو؟ ئەزانی چۆن بوو؟ هەستم کرد مرورێک لێرە وەستاوە، ئەیوت بوەستە. بینیتان؟ ئاها قوتی دا ڕایەکێشێتەوە. سبق الموز بقى، خيك ادعوه، خيك علي اسبرين. يلا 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 يلا. بیریتە ها ئەوها بوو بیریتە زۆر سەیر وانا كم سەیرکە سەیرکە چەند شۆک بوو اسبرين. لای زۆر سەیر بوو. خۆ بیریتانی بە ئاسانی مۆزێکی قوتدا ئەو چۆن بۆستا با من ڤیدیۆکە ڕاگرم. بابزان مۆزێ هەیە. دایکە دایە دایە مۆز هەیە، مۆز مۆز مۆز. ئەدی خەیار قبری خۆم بووم. باشە داوای مۆزم کرد نەبوو، ئیتر گوتمان با بەدیلەکەی وەرگین خەیار، داوای خەیاریشکین هەویش نەبوو. قەی ناکەم، مشکلی نییە، بەردەوام دەبین. زین challenge داهاتوو چییە؟ وەکو بینیتان ئەو نەفەرە توانی لە یەک سانیە مۆزێک بە خڕی قوت داتە. سەرەتا من داوای خەیارم کرد، مەگەم خەیارەکە وا قوت دەم بۆ نمونە چۆن هەرسە بێ، مۆز هەرسە بێ نەرمە، وەڵا خەیارەکە بە خڕی دێتە دەرێ. ناوە خۆ خڕ نییە درێژ. ئەو challenge یەکەم بوو لەسەر مۆز، challenge دووەم لەسەر دەبە ئاوە، واتە دەبە ئاوی بێ یەک سانیە قوت دەی. بزانین چۆنە. Brand new bottle. ئەوکە Never دەیبینی. been opened. Oh my God, what the fuck? What's چۆن؟ وا خواردی؟ ئەو زام سانیە و دوو سانیە و نیو خەیانەتەوە، بزانم هەر ئەوەندە بوو. دوو سانیە و نیو، دوو سانیە و نیو، هەر ئەوەندە بوو. زامەیان چییە؟ I might spit on you. Angry dragon. Angry dragon. Well, let me see the bottle. Let me see the bottle. What? What's the answer? Wow. بناعة بەخۆی داگرت. بداغە. That didn't go as planned. Holy shit. بداغە بەخۆی داگرت. بەس باشە کە ئێمە تاقیکردنەوە جلەکەمان ڕەشە، باشە، وای باش. ئەمە باش. لەمە شانسمان هەیە. All right. گۆڕانی. Yeah, that's not gonna happen. That did go. ئەمە چۆن؟ چ منیش تاقیکەمەوە؟ وەستە باسەری ئەوکەین. Cheers. And it's gone. Whew. 16.9 ounces down the ئەوەم gullet. بەدڵە. Hope you enjoyed it. وەستە با ڕاگرم. بیریتە چە بە پۆزەوە خستێ ناوێ و ئیتر گوتی hope you enjoyed، واتە هیوادارم بەدڵتان بێت و تەواو هەرانی هیوادارم بەدڵتان بێت. وەستە با دەبێ بێنم. ئاوە دەبێ بێنم، ئاوای کرد. هیوادارم بەدڵتان بێت. وە چۆن کرد؟ یعنی چۆن ئەوها؟ بۆسا دەبەیەکی تر دێنم، ئاوی تێ دەکەم، ئینجا ئێمەش تاقی دەکەینەوە بزانین چۆنە. جلەکەشمان ڕەشە، خەممان نییە. دەبەیەکی ترمان هێنا، ساردە، خۆشە، زۆر سارد نییە، گەرمە، خۆشی نییە. جا بێ بیخۆین، expire نییە. ئەمەش وەکو نەفەرەکە قومێکی لێ بێنەوە جا. و دەنگە خۆشی. یەک، دوو. هیچم نەخوارد. عمر ڕژا. دووبارە. ئایا وەکو دەیبینن ئاگەمان تەواو کرد. ئینجا دوای ڤیدیۆکە سەریع ئەکەمە تاوەکو بزانم بە یەکسانە خواردومە. باوە جای فڕێ بێ. ئۆ گۆڵ نەبوو، بڵا گۆڵ نەبوو. هەر کەسی تر ئەو دەبێت تاقی دەکاتەوە. بەڕاستی challenge ێکی قورسە. ئەگەر بەتوان لە comment بۆمان بنووسن زانین ئەتوانن یان نا. سەیرەمەیان کرد. ئەمە دەبێ. What the fuck? هەر فشەی پێ دێ. براوە چی دەمێکیان خەنە ناوە. ئەوە چۆن چۆن من لێرە پڕ بوو فڕێم داوە نەمتوانی. ئەوە چۆنانی دێتە خوار بوو. دوای ئەوە دەبێکی ترە. بۆ چیەکە؟ نیو تەکنیکی بەکاری نابینیت دەبەکەی گرت ئاهای کرد بە سوڕانی و ئینجا خۆ بڕوا سوڕێنیە دەستی کردوتە دەرنافیس. هاوڕێیان ئەوە challenge ی دووەم بوو، challenge ی دەبە ئاو بوو، دەبە ئاو. ئێستا هاتووین کۆتا challenge. کۆتا challenge چییە؟ شووتی. شووتی بە یەک سانیە بخۆین بزانین چۆن. ئەمە چۆن ها ئەوای کرد ئەو مۆبایلەکەی ئەوە شووتێکی ئاسا ئەوە بەس بە دوو سانیە تەواوی کرد. هەر زۆر سەیر بوو. ئەمە چی بوو؟ با بچینە سەر دانێکی تر. 最近在网上看见有很多人挑战拳王啃西瓜，有没有来挑战我的？说鸡给500说鸡。وەچیە زۆمبی هات بینیتان چۆنی خوارد؟ ئەوزای ئەمە. Today's video, I'll be showing you guys how to eat a watermelon in 1 second. So here we go. دەڵێ هاوڕێیان ئەوە لە یەک سانیە ئەیخۆم. گوتی یەک سانیە ئاگاتان لێ بێت یەک چرکە چک یاڵا دەست پێ دەکەین. 3, 2, 1. ئەسەس تاوای نەکردووە تاوا خوێنە. وەڵا بژی وەڵا بژی وەڵا بژی. وتی یەک سانیە حەڤدەشی بۆ زیاد کرد. وەڵا خاتریشی گرتین. وەڵا ئەمەی دامانا بوو بە یەک دانە تەواوی کرد، بەس بە حەڤدەی تەواوی کرد. وەڵا بژی. یعنی لە یەک سانیە حەڤدە سانیەشی پێداین. نا دەکا 16 سانیە زیاتری پێداین. سەرمایە. 好，预备，3、2、1，开始。 ئەمە شۆش کردم لانێ مۆنتاژ بێ یان سەریع کرابێ بەس چۆن کردی؟ کۆتا ڤیدیۆ. وەڵا حسابی بۆ نەکرد بردی ئێستا ژێر چەمەکە. ژێر چەمەکە کوێ؟ ئەوە شوێنی نوێ؟ پێ نازانم شوێنانە بەس زان بڵێم چەمەکە. وەڵا گوناحم ئارەقەم کردووە دەڵایکی بکەن. ئەم خەتە ئەلەندە. گیتارشمان سەرشکە. بڕۆن وەڵای هجومی بۆ بکەن. هێزەکانی پێشان بدەیت. یاڵا بڕۆن. ئەوەمش ئەوەم. ساعتێکی تری بە دیاری بۆ هێناوم. دەرەرە درەرە قەبلە ساعتەش بوو. هاوڕێیان بەم شێوە هاتینە کۆتایی ڤیدیۆکە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێ. ئەگە بەدڵت بوو لایکی ڤیدیۆکە بکە. هیوادارم لایکی ڤیدیۆکە بگەین بە سەری 4000 لایک. نازانم ئەکتیڤمان کەم بۆتەوە بۆیە واڵێم. لەبەرەوەی ماوەیەک پۆستمان نەکرد، ڤیدیۆمان ڕاگرت دابڕام. ئیتر ئەوە کاریگەری هەبوو لەسەر کەناڵەکەمان ئەکتیڤی دابەزان. هیوادارم بە لایکێک ئەکتیڤمان بگەڕێنەوە. وە زۆر زۆر سوپاستان دەکەم تاکو ئێستا سەیری ڤیدیۆکە دەکەی. وە ڕای خۆش لە کۆمێنت بنووسە ئەگە بەدڵت بوو. و وەکو ئەو بینەرانی کە ڤیدیۆم بۆ دەنێرن چیت هەیە، چ ڤیدیۆکت هەیە، چی بکەم بۆم بنێرن، ئەوە ئەیکەم بە ڤیدیۆ ئەگەر شتێکی جوان بێتن. لەوانەیە بڵێ بۆ خۆی تێک داوە، ها خۆم شۆش کردووە. زیاتر لەبەر ئێوە خۆم تێک دەدەم، یعنی تێک ئەیەم، تێک ئەدەم، تێک دەدەم، تێک ئەیەم. سێنا بەر ئەوەیە هەتا ئێوە دڵخۆشکەم و تەنها یەک چرکەش بێتن. مهم پێکەنینێک تەبێ، زەردەخەنەیەک تەبێ، هەرەوەندە. ئەوە ئامانجی منە لە یوتیوب. خەونیشم هەیە ئینشاءڵڵا لە ڕێی یوتیوبەوە ئەتوانم بگەم بە خەونەکان. تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر لە کەناڵی مەبەستکین واتان لەگەڵ هەشاد.